دەزگای خێرخوازی بەخشین بەردەوامە لە کەمپینەکەی کە بۆ هاوکاری کردنی ئەو خێزانەی کە بەهۆی قەدەغی هاتووچەوە بێکار بوون و سەرچاوەی داهاتیان لە دەستداوە ڕایگەیاندووە. تا ئێستا لەم کەمپینە بەخشین تەنها لە سنووری پارێزگای هەولێر توانیوێتی 1780 سەبەتەی خواردن بۆ ماڵهەژارەکان دابین بکات. بەرپرسانی کەمپینەکەش دەڵێن ئەگەر خێرخوازان و دەوڵەمەندان هاوکاریان بکەن، ئەوان دەتوانن بەهانای هەزاران خێزانی دیکەشەوە بچن کە ئێستا چاوەڕوانی کاروانی هاوکاریەکانی ئەوان دەکەن. ئەمڕۆکە ئێمە لە پارێزگاری هەولێر یەکێک لە گرەکان شاری هەولێر و خەریکی دابەشکردنی 100 سەبەتەی خۆراکین. دیارە لە سنووری پارێزگاکە ئێمە ئەمڕۆکە 620 سەبەتەی خۆراکمان ئامادە کردووە، دابەشی دەکەین کە پێکهاتووە لە شارەکانی مەخمور و کۆیە و تەختەق و هەروە هەریر و سۆران. دیارە هەر شوێنە ئێمە 100 حیسەمان بۆ داناوە دابەشی دەکەین. دیارە ئێمە جگەلەوەی ئەو خۆراکمان ئەمجارەی دابین کردووە کە لەلایەن دوو خێرخوازەوە دابین کرا کە یەکە چەند 60 سەبەتەی بۆ دابین کردیم، هەروە کەسێکی تر لەو خێرخوازانە 40 سەبەتی تر ئێمە هەستایم بە دابەشکردنی. جگەلەوەی دیارە لەلایەن خێرخوازێکی شاری هەولێرەوە کە شیرنەمەنی هەیە 330 جێ شیرنەمەنی بۆ ئێمە ئامادە کرد کە لەگەڵ خۆراکەکان بیدەن بە خێرخوازان. و هەروەها جگەلەوەش ئێمە وەکو دەستگای خێرخوازی بەخشین چەند ڕێنماییشمان دەرکردووە، دەمانەوێت لە کاتی دابەشکردنی خۆراکەکان ئەم ڕێنمایانەش بە خەلک بدەین بۆ لەوەی لە ڕووی تەندروستیەوە خۆیان بپارێزن و ماڵ و مناڵەکانی نێنە دەرەوە. دەستگای خێرخوازی بەخشین کۆڵان بە کۆڵان دەگەڕێت و هاوکاریەکانی خۆیان و سەبەتە خۆراکەکانی خۆیان بەو ماڵە هەژارانە دەگەیەنێ. ئێستا ئێمە لە یەکێک لە شوێنە هەژار نشینەکەین و بەخشین هاتووە کۆڵان بە کۆڵان دەرگە بە دەرگە، ئەم هاوکاریانی خۆیان دەگەێنێتەوە. هاوڵاتیان و خاوە ماڵەکانیش دەستخۆشی تایبەتیان بۆ دەستگای خێرخوازی بەخشین هەیە. داجان، تا چەند ئەوانە هاوکارتانن بۆ ئێوە؟ وەڵاهی زۆر زۆر باشە، چکۆ ئەمە پێمان ناکرێ، هەموو ڕێژگیرایە، ناتوانین بچینە دەرێ، ناتوانین بچینە جێیەکی. ڕێکان هەموو بخۆ دەزانی مەفرەزە ئاسایش و شورتە و پێشمەرگە و کوڕەکان و منداڵەکانتیش لە ئیشکەوتون؟ هەموو لە ئیشکەوتونە، بەخوا کەس ئیشی نییە، هەمووی لە ئیشکەوتووە. ئەوە خێرەی زۆر زۆر گەورەیە، خوا خێری هەموو لاچی بنووس، یا ڕەبی، خوا لەو دەردەی دوور بن، خوا لەو پەتایی دوور بن، خوا هەموو ئۆمەتی محەممەدی بسرمان هەموو خێراتنی ئێوەی ماندوو نەنازەکەم، تەماشا دەکەم ئێوە و داهاتەکمە بەو گیان بەخشە بۆ فیداکاریە لە قوتی خۆتان دەگرنەوە دەدەن بەو خەڵکە. ئەمن وتم بۆ ئەو دەسەڵاتدارانەی پارەی ئەو ملەتە دەبەن بۆ خۆیان دەخۆن، نایدەن بە خەڵک. ئەوانە چەند فەرقەیە چکەوە لە ڕای خوددایە، هەر کەس خوددا نەناسێ کەواتە حەقی دەسەڵاتدارێتی ملەتی نییە. ئیشاءاللە هەرچایە لە فەقیران دەبیتن ئیشی زۆر باش دەکەن. وەڵای بخۆ دەزانی هەموو مارە فەقی فەقەراتە، ئەوە ڕێگیرایە کار و کاسبەتی نەمایە دەستخۆشتانە دەخیوار بخوا خێرتان بنووسیت. دەستگای خێرخوازی بەخشین وەک گەورەترین دەستگای خێرخوازی لە کوردستان بەردەوام لە کاتی قەیرانەکاندا هاوکاری و دەستبارگری هەژاران بووە. لەمڕۆدا کە زۆرێک لە سەرخێزانەکان کار و پیشەیان لەدەستداوە و ناتوانن هیچ کارێک بکەن، پێویستە هەموو لایەک هاوکاریان بین و بۆ ئەم مەبەستەش بەخشین داواتان لێ دەکات کە هاوکاریەکانتان بگێنن بە دەستگای بەخشین بۆ ئەوەی بەدەستێکی سەلیم بیگێنن بە ماڵە هەژارەکان. عیمران ئەمیر، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.